ئێمە بەپێی ئەو خشتەی کردداری کە پەسەندمان کرد لە ئەنجومانی کۆمسیاران مەبستی سەرەکیمانەوە بوو کەەوە پابند بین لەو چوارچێوەیە و دووا وادە وکو بەڕێستان ئاماژەتان کرد بەیانە، بەڵام هیچ داواکاریەکی فەرمیمان بۆ نەهاتەوە بۆەوەی ئێمە ئەو وادەیە درێژ بکەین. و ئێمە لەو منبەرەوە من داوا دەکەم کەەوە حزبەکان ینی پەرۆژ بن لەو مەسلەیە، چووکە کاتەکانمان زۆر زۆر کەم دەبێت ڕۆژ بە ڕۆژ کەەوە پالێراوەکانی خۆیان پێشکەشکەن بۆ کۆمسیۆن بۆەوەی پەسەند بکرێت، چووکە پرۆسی پەسەندکردنی ئەو پارێراوانە کاتی دەوێت دنێرین بۆ لایانی پەیوەنددار بۆ تاکیدکردن لەو مەسائلانە. بەیانی تا داوام هەیە ئێمە دەرگا واڵایە بۆ پێششکردنی ئەو پالێراوانە، بەڵام تاکو ئێستاەنها پێکاتەکان تقریبان هەمووشیان نا هەندێکیان ناوەکانی خۆیان مڕەشەحەکانیان پێشکەش کرد. تا حدێک دەتوان بڵم 200,000 ناو سەر کراوەتەوە، ئەوجە زیاد کەم بزەبت من ڕێژەکەم لەلا نییە، بەڵام ئێمە زۆر گرینگە حزبولانە سیاسیەکان دەنگەرەکان مشتەمەعی مەدەنی ئەوانە بێن هاوکار بن لەو مەسلەیە، چونکە ئەوان زیاتر معلوماتیانێ خەڵی خۆیان دەناسن بۆ ئەوی بتوانین ئەم ناوانە دڵنیای لیان دڵنیا ببینەوە ئایا ئەوانە دەگدەری ڕاستەقینەن یان نا، و ئەو ماوەی کە دامان ناوماوەیەکی زۆرە ینی تقریبن 30 ڕۆژە داوا دەکەم لە حزبەکان کەەوە بەپەرۆشەوە لە شوواچەوە ئەم پرۆسەیە بەشدار بن.